بارزانی رایگیان تا استا هیچ لینک هاوکاری در ایه ریمی نکردو او داواش لینتوی گرتوکان دکات بو تیه پراندنی قیرانی در ای هاوکاری هم کرد با پیزانی رکان هندک لین و کسایتی کرد به نهینی لگل عبادی کوبونتو او ناوی کندی دیان بو پست وزارکان پیشکش کردو مامستایانی گوران و یه گرتو کومل داوا دکن کتایی با بایکوت بین ریتوس بین پروسی خوندن دست پیبکاتو او مامستایانی نارازیش دلن بردوام دبل بایکوت This is NRT News. سلاوتن لبه پانورامای حوالکان لکنال NRT او. اواری امروز سکرتیری گشتی رخوای ونتو گرتوکان لگل شاندی کی بالا ده سردانی شاری هولیری کردو دوای کومنوشی لگل برپرسانی بالای هریم هولیری جهشت. شانده اوارکی بانکی مون پیگاتمون لجیم یون کیم سروکی بانکی نودولاتیو احمد علی سروکی بانکی گشپیدانی اسلامیو جمعریک راوشکارو برپرسی نتوی گرتوکان. لکوبنوکه دا برزانی رای گیاندوه تا استا هیچ لینک لروی دارایی و هاوکاری نکردون و حکومتی عراقیش پابند بوه به هاوکاری کردنی هرم بو حواندنوی آوارکان. برزانی داواشی کردوه نتوی گرتوکان و دامزراو جیهانکان لسرخستنی پروسی چاکسازی و تیپراندنی قیرانی آبوری رنوینی و راویجی پیویست پیشکشی حکومتی ریمی کردستان کن. لا برانبریش دا بانکی مون سکرتیری گشتی نتوی گرتوکان اماجی بو داوه لگل شانده یاورکی بو نشاندانی پال پشتی و هاوسوزی بو گلی کردستان هاتوه چون که جیهان آگاداری او استنگانه که روبروی هرمی کردستان بونتوه اوکاتیش جیم یون کیم سروکی بانکی جیهانی رای گندوه حکومتی هرم شایستی اویا جیهان پشتیوانی بیتو رزامندی خوشی نشان داوه لسر برنامه چاکسازی و جدی بونی حکومتی هرم. لبشه گیتری کبنوکده احمد علی سروکی بانکی گشپیدانی اسلامی باسیل وکردوه امانجی سردانکی بو او بوه که لگل بانکی جهانی ده یارمتی حکومتی هرم بدن لسرخستنی چاکسازی و یارمتی دانی آوارکان. فراکسیون کردیکان لبغداد تا استا به فرمی کاندیدیان پیشکش عبادی نکردوه با گرانکاری وزاری بلان با پیز زانرکان هندیک لینو کسایتی با نهینی لگل عبادی کبونتوه با پی او زانیاریانی دست انارتی کوتون او پارتو لینانا که بجیا لگل عبادی قصیان کردوه نایوی چند کاندیدیکان با پوستی وزاری داوت عبادی با او کابین نویی برگاره پیکی بهینید پیکنانی کابینت تکنوکراتکی حیدر عبادی تادید گرپانی سیاسی عراقی گرمتر دکاتو. هر لاینو بشیوازک هول داداد پشکی خوی لحکمتک دا ور بگریتوا. لاین کردیکان چنجاریک دوپاتیان کردوتوا که دیانویت رجی لصدا بیستی بوستگانی حکمت ور بگرنو بگمتر لو رجی قایل نابن. چنجاریک شل لاین کردیکان باسیان لو کردوا که هیچ کاندیدی کان بو ورگرتنی وزارتکان پیشکش نکردوا. بلان باس لو دکن. کچن کاندید یک ببی پرسی سرکردائیتی حزب کردیکان چونت بغداو چاو پیکوتن یان کردوا با لیجنه یک دروس بکین لیجنه که پیک بیل نوین رایتی سی سروکایت یکا پیک بیل بونمونه لدستین زاها پیک بیل پینشش کسی مستقل و سر بخو که امانه بتوانن لیجنه یک بابلین لیجنه دست پیکردنی عملی یکا بن عبادی ایو او گرانکاری بکا ببی اوی که زور جواب بگیره لو طبقه سیاسی که استاد جات چه لسروکایتی کومارا چه لپارلمانا چه لحکومت نه به زور لو جواب بگیره و هست که لجیر زختی شقامه اگر چی تا استاد بفرمی فراکسیون کردیکان هیچ کاندیدی که ان پیشکش نکردوا بلان ببی او زانیارانی دست انارتی کوتوا پارت سیاسیکانی هرمی کردستان بجیا لگل عبادی قصیان کردوا ناوی چن کاندیدی که ان داوت عبادی بو او کابینه نوی کبریار پیکی بهنت با پی زانیارکانش که لرگی چند سرچاوه که دستی انارتی کوتوه لدروی فراکسیون کردیکانو لرگی تایبتی خویانوه بشک لو حزبو کسایتی سیاسیانی هرمی کردستان لگل عبادی قصیان کردوه ناوی کاندیدکانیان پیشکش کردوه گفتوگویان لباری کابینه نویکو کردوه لبرانبر اجدا میدیاکانی یکیتی بناوی سرچاوه که لمکتبی سیاسی یکیتیوه بلاویان کردوه توه خو کاندید کردنی هر کردیک با ورگرتنی پوستی وزاری ببی آگاداری سرکردائیتی کرد جوری که لخیانتی نشتیمانی جگری سروکی فراکسونی پارتیش لپرلمان عراق او کاندیدانی بخائین و جاش ناو برد.
هەڵبەت ئەوانە کاندیدی ئێمەش نین وەکو پارتی دیموکراتی کوردستان. تەسەور دەکەم کاندیدی هیچ کوتلەیەکی سیاسی ناو پەرلەمان نین و هیچ حزبێکی سیاسیش نین. تا حەدێکی زۆر ئەوانە گومانیشیان لێ دەکرێ و کەسانەی کە دوور لە ئیرادەی سیاسی هەرێمی کوردستان پەیوەندی بە عەرەب بکەن بۆ ئەوەی پۆست و تموحی شەخسییان هەبێ، ئەوە دەتوانم تۆمەتی خیانەتیش بدەمە پاڵ ئەو کەسانە. فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی بۆچوونی جیاوازی هەیە و دەڵێت کە 8 کاندیدیان ئامادە کردووە، بەڵام لەبەر ئەوەی نایانەوێت ناوماڵی کورد تێک بچێت، ناوەکانیان نەداوەتە سەرۆک وەزیرانی عێراق. سەبارەت بە کۆمەڵی ئیسلامی، لە ڕاستی ئێمە ناوی کاندیدەکانم گەشتووەتە دەست من وەکو سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ کە 8 کاندیدن و لە پلە و با پلین پلەی زانستی باشیان هەیە، بەڵام لەبەرەوەی لە یەک پارچەی خیتابی سیاسی کوردی دەرنەچین. ئێمە تا ئێستا و کاندیدانەمان پێشکەش نەکردووە و ڕاستەوخۆ ئیتصالمان نەکردووە بە هیچ جێهەیەکەوە، بۆیە ئەمانەوێت لەگەڵ هێزە کوردیەکانە ئەو یەک پارچەیە بپارێزین. گۆڕینی ژمارەیەک لە وەزیرەکانی عێراق و ڕاگەیاندنی کابینەیەکی تەکنۆکرات لەلایەن عەبادیەوە، بەشێکە لەو چاکسازیانەی کە بڕیاری داوە ئەنجامی بدات. لە ئەنگرانی ڕەوتی سەدریش ماوەی 5 هەفتەیە لە خۆپیشاندان بەردەوامن و داوا دەکەن عەبادی حکومەتە تەکنۆکراتەکەی پێک بهێنێت و وەزیرە نوێیەکانی سەر بە هیچ حزبێک نەبن. بەشێک لە چاودێرانیش دەڵێن ئەگەر حزبەکان خۆیان کاندید پێشکەش بکەن، کابینە نوێیەکەی حکومەت هیچ جیاوازیەکی لەگەڵ پێشووتردان نابێت و حکومەتی تەکنۆکراتیش تەنها نووسینێکی سەر کاخز دەبێت و هیچی تر. ئومێد محەممەد ئێنارتی، باغداد. بەشێک لە مامۆستایانی هەر یەکە لە پارێزگاکانی سلێمانی و هەڵەبجە و ئیداریی ڕاپەڕین لە سبەینەوە پرۆسەی خوێندن دەست پێدەکەنەوە. لە ڕاگەندراوێکیشدا مامۆستایانی هاوبەش کە پێگاتوون لە مامۆستایانی گۆڕان، یەکگرتوو و کۆمەڵ داوایان کرد کۆتایی بە بایکۆتکردنی دەوام و پرۆسەی خوێندن بهێنرێت و مامۆستایان بگەڕێنەوە هەوڵەکانی خوێندن. بەڵام مامۆستایانی ناڕازی و سەربەخۆ دەڵێن بەردەوام دەبن لەسەر بایکۆتکردنی دەوام. جێگری سەرۆکی لێقی سلێمانی یەکێتی مامۆستایانی کوردستانیش دەڵێت تەنها چەند هەفتەیەک ماوە کۆتایی بە خوێندنی ئەم ساڵ بهێنرێت و ئامادەن لە سبەینەوە دەوام بکەن. دەشڵێت لە ئەگەری درێژکردنەوەی دەوامی ئەم ساڵدا ئامادە نین درێژە بە خوێندن بدەن. مامۆستایانی لیستی هاوبەش لە یەکێتی مامۆستایانی کوردستان ئەگەرچی لە 21 دوودا لەگەڵ مامۆستایانی لیستی کوردستانی هاوڕانەبوون بۆ شکاندنی بایکۆتی خوێندن، دواجار بە بەیاننامەیەک ئەمانیش بڕیاریاندا بایکۆت بشکێن و داوا لە مامۆستایان دەکەن بچنەوە هۆڵەکانی خوێندن. جێگری سەرۆکی لقی سلێمانی یەکێتی مامۆستایانی کوردستان دەڵێ تەنیا چەند هەفتەیەک ماوە بۆ کۆتایی وەرزی خوێندنی ئەم ساڵ، بۆیە ئەو بڕیاریانداوە لە ئەگەری درێژکردنەوەی دەوامی ئەم ساڵدا ئامادە نین درێژە بە خوێندن بدەن. ئێمە بڕیارماندا کە کۆتایی بە شێوەیەکی کاتی کۆتایی بەمانگرتن بێنین و بچینۆ ناو ناوەندەکانی خوێندن، لەبەر ئەوەی تەنها 20 ڕۆژمان ماوە لەبەردەم خوێندنی ساڵ ڕابردوو. ئەگەر وانە بێ لەوانەیە ساڵی خوێندن بکرێتە مەترسیەوە. ئێمە باسکردن بە بەرپرسیارەتی کە حکومەتی هەرێم هەستی بە بەرپرسیارەتی نەکرد. حکومەتی هەرێم هەموو جوگەکانی ئەم کۆمەڵگایی پەک خستووە. ئێمە کوتاکێک بڕیارماندا کە بە شێوەی کاتی مانگرتن بشکێنین. ئەمە نیشانەی ئەوە نیە کە کۆتاییمان بە ئاڵۆزەکانی خۆمان هێنابێ. ئێمە بەردەوام ببین لەسەر فشاری خۆمان. سەرەڕای بڕیاری شکاندنی بایکۆتی دەوام لەلایەن مامۆستایانی لیستی هاوبەش و لیستی کوردستانی لە یەکێتی مامۆستایانی کوردستان، بەڵام هێشتا مامۆستایانی ناڕازی سوورن لەسەر بایکۆتەکەیان و دەڵێن چونکە هیچ داوایەکیان جێبەجێ نەکراوە ئامادە نین بچنەوە هۆڵەکانی خوێندن. نوێنەرێکی ئەو مامۆستایانەش دەڵێت ژیان و گوزارانی مامۆستا و فەرمانبەرانمان بەلاوە گرنگترا لە ساڵێکی خوێندن، بۆیە لە ئەگەری فەوتانی خوێندنی ئەم ساڵشدا ئامادە نین بایکۆت بشکێنن تا مافەکانیان بە دینە هێنن. ئێمەی مامۆستایانی ناڕازی کاتێک کە بڕیاری دەست پێکردن و بەردەوامبوونمان داوە لە بایکۆت بە هیچ بڕیار و داواکاری هیچ لایەنێک ئێمە میشەمان نەکردووە و بە داواکاری و بڕیاری هیچ لایەنێکیش و هیچ لیستێک ئێمە ئەم بایکۆتە ناشکێنین. ئەوەی کە بایکۆتی بۆشکێنین تەنها جێبەجێکردنی داواکانمانە. لەپاڵ قسەی مامۆستایاندا بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی دەڵێت پرۆسەی خوێندن بە ئاسایی دەست پێدەکاتە و داواش لەو مامۆستایانە دەکات کە هەتا ئێستا سوورن لەسەر بایکۆت بگەڕێنەوە هۆڵەکانی خوێندن. دەشڵێت پرۆسەی خوێندنیش درێژ ناکرێتەوە. داوا ئەکەم لەبەر من وەکو بەڕێوەبەری گشتیان سەرۆکی حکومەتیان جێگرەکەی وەزیری پەروەردە نێن نەبچن دەرسبووانەوە، بەڵام وەکو وجدانی خۆیان، وەکو خزمەتکردنی مناڵی شارەکەی خۆیان، دراوسیەکەیان، مناڵی خۆیان، کەسوکاری خۆیان بچن داوام بکەن. بەڵکو ئێمە ماوەی کەمان ماوە ئەم ساڵ تێپەڕین ئەم بێموچەییە و پرۆسی پەروەردە پێکی نەکەوێ و بە هەموومان سەروەرەیەکی تر بۆ مامۆستایان تۆمار بکەین.
پاش نزیکی دو مانگ بایکوت کردن و داخسنی درگای خوندنگاکان لسنوری پارزگای سلیمانی و حلبجا 2000 برگر دره پروسی خوندن دست پیبکاتو ام ورزی خوندنیش تیپارن رد. بلام اما هشتا بریاری سرجم ماموستایان نیو رنگ لگل کردنوی خوندنگاکان هشتا بشگل پولکان و به ماموستا بمینو. هاوکار یاسین این آرتی سلیمانی. لالای کیتروا بروبری گشتي پروردي سليماني رايگانس بين د ذکرت به دابشکردنی موچي مانگي شوباتي ماوسياني دروي شارو روجي دوشمش موچي ماوسياني ناو شار دابش ذکرت دلشاد عمر بروبری گشتي پروردي سليماني بين ارتي راگانت سبين يك شما د ذکرت به دابشکردنی موچي ماوسيانو فرمانبراني پروردکاني دروي شار سليماني روجي دوشمش موچي پروردکاني ناو شار سليماني دابش ذکرت و بریار بو حفده ام مانگا موچه مانگی شباتی ما مستاین دابش بکریتو بلان به هوی پشوکانی نوروزو نبونی پاره لبانکا کنده دابش کردنی موچه وزارتی پرورده دو اخره. انجمنی آسایشی هرم رای گیند بر پرسی دزگای دژتیرور همو سنوری کی بزاندو او اگر بردوام بیت لحل سوکوتکانی روبروی یاسای دکنو. انجمنی آسایشی هرم مولامی را گندراوی کی دزگای دژتیروری دایو کتی دا آماشی بودابو ماوی شش مانگا نسریه دزگا کی بردراو کرنگا هر بو بود جبراوانش میدیاکانی نزیک لمسرور برزانی بگر خرابن. لا راگندرا وکدا باس لوکرا وک لاهور شیخ جنگی بر پرسی دزگای دژتیرور بر دوام تاک روانه حفصو کوتی کردو او دزگای بو مرامی شخصی به اسکردنی پیگی خو لناو وو دروی حزب کیدا بکار هناو امراز یک بو بو توقاندنی نیارانی انجمنی اسایش لا باری بو جی دزگای دژتیرور و رایگندوا قیرانی درایی هرم کاریگری لسر رژی بو جی انجمنی اسایش شبوا بلام لاهور شیخ جنگی لو بودجه کم کراوی استاش بردوام بشکی خوی ورگرتوا ام لیدوانو ناکو کیانا لم دو دزگایه دا برانبر با یکتر یکم جار نیا هند یک لچاو دیران ناکو کیکا وک یک یک لآماجکانی دو ادارهی سیردکنو لم راپورتش دا بشک لآماجکانی بونی دو ادارهی لهرم خراوترو دوای پنج مانگ لناکو کیو لیدوانه توندکانی نیوان پیکاتکانی نیوان جمانی اسای شیرمی کردستان جاری کی دیکا لسر دوسی کی میدیکانی نزی کن لیدوانی توندو ناکو که کنین سری حال دایوا امش بو با یک اگلو خالو امش رونانی کدری دخد هریم هیشتا دو ایداریه که زونی زردی پرتیو زونی سوس که ایستا یکیتیو گاران پیکی دهینن اولا مولیدوانانه با عرسته که که هندیک لچاو دیران با بطکه دبستنه و باوی هرمی کردوستانیش طلق و ناقی دوی داری دایو باز کردن لیه گرتنه و تنها رو کشه برای هندیک لچاو دیران دبجمونکه تنها آسایش نیو آماجکان داری دخن که هیش تا هرمی کردوستان لنیوان دو ایدار دایو دا صلاتکانیش لنیوان پرتی وکیتی پیاده دکرین لروی امنیه و دو آسایش لارمی کردستان هیا برابراتی که گشتی آسایش یارم لحولیر هیو دا صلاتی لزونی زرده هیو برابراتی که گشتی آسایش یارم لسلمانی هیو دا صلاتی لزونی سوزده هیا لروی هوالگیری و آجانسی پرسنو زنیری کل رو کش ده یک چنگرتو تو یک دزگان بلام لواقع ده آجانسی پرسن تنها لسنون ری زونی زرده دا صلاتی هیو لبرانبرش ده آجانسی زنیاری تنها لسنوری زونی سوز ده دا صلاتی هیا هیزکانی پیشمرگش به همان شیوه بسر دو برده دابش بوا بم شیوه یکی هفته پیشمرگه سر به یکیتی و یکی هشته پیشمرگش سر به پرتیه هر دو یککش للاین برپرسانی هر دو حزبه و بره و دبرینو فرمانیش بجیه لبرپرسانی هر دو لاوه ورده گرن لروی حکوم داری و نیچیرفان برزانی سروکی حکمت دا صلاتی لزونی سوز دانی و تنها لزونی زرد دا صلاتی هیا. قوبت طالبانی جگری سروکی حکومتیش به همان شیوا دا صلاتی لزونی زرد دانی و دا صلاتکانی سروکی حکومت لزونی سوز دا پیاده دکد. پا
هر وها برزانیش کلنوزدی اهبا و بوچونی جاوز سر پوستی سروکایتی که هیا لسنوری زونی زرد ده وکسرو شیره معمله دکاتو لزونی سوزیش ده ده صلاتی شینیه با نمونه چرمانگ یک بر لیسته برزانی و سروکش حکمت هاولینده لسلیمانی زوی بسر جمعره کدیری خوینده ده بشبکن بلام نه انتوانی او کارب کن بایا لپروژه که نشتجبون ده لسلیمانی یکیان با او کدیرانی حزبکیان ده بین کرد لگل طاوبونی ماوی ولایتی برزانی لنوزده آبوا دروزبونی با چونی جاوز ده سر ولایتکی جهره که دی که دو ایداره لارمی کردستان زیادتر زق بوا پیش رو داوکانی 12 اکتبر لبازگی دیگلا ریگن ندره بشکل پلمنترانی فراکسیونی گاران و جمعریخ پلمنترانی فراکسیونکانی دیکا بگرانوان نو شهری هولیر لدوانزه اکتبری سال رابردوش لبازگی پردی ریگن ندره سروکشی پلمنی کردستان بگرانوان نو پلمنی کردستان لشهری هولیر که هندیک لچاودینان دلین پرتی بودو حالویستی برونی دری خست حساب با ایدارکی خوی دکد که تا دیگلو پردی بر دکد همو رو داوانش لکت یک دایا برپرسانی بالای هرم لچندین بونه دو بشوی جاواز بسیان لنیشتنی دو ایدارهیو اصوارکانی شاری نوخو کردو توا هر کاتی کش میدیا بسی واقعی دو ایدارهی هرمی کردو راتیان کردو توا هنر احسان این آرتی سبارت با لیدوانی دشبیکی انجمنی اسایی شهریم و دزگای جتیرور هروها آماجکانی دو ادارهی لاستاد لحریمی کردستان کاویز ملا پرویز کادری پیشکوتوی پارتی دیموکراتی کردستان لکرکوکا و لگل منده بیت هروها پیش رو ویسی کادری پیشکوتوی کتین اجتماعی کردستان لحولیر و لگل منده بیت سلاوتان لیبی بخیر من سرطا دیمالای تو که کاویز یعنی وک آماجه من پیدا لراپورتا کشده ام دو دزگایا یعنی انجمنی اسایی شهریم دزگای جتیرور یکم جار یعنی برانبر به یک لیدوانی لمشویه دادن یکتر تو مدبار دکن و کاری امت چیه؟ ملای سپاس رئیس با بینران دبی پیش و قصد سر اواب کن یمه پیناسی یعن بسلا گرنجی دامزراوکانی امنی و عسکری لهر اولاتی بکن که ابه نشانه یک گرتوی خاکی ام اولاته و هر اولاتی بکن پاراستنی سروری او ولاتا لحستوی او دامزراوه گرنگانه لحریمی کردوسان بداخه و اوی که رابردو ها و که نیومالی کرد درزیتی که تو دو اداره منه هوا هر بویا برز جنابی امام جلال و برز کاغ مسعود برزانی گیشنه و باوری بوی اداره هر دو اداره یخن اتفاقی که استراتیجی ان مور کرد که او کاتو استایج بشکل لعنت سیاسی کند درجی وستانه و او باوری که اما خوانی یک اداره و یک حکمتی یک گرتوبی ملام او هنگامان دستی پیکر لذر رو که توان را هنگامی زور گورو سرکوتو بنده که بداخه و تکمیل نبود ل برجستن نبود بتعاوتی ل نیو دام زرا امنی و عسکری کانی آملاته بیا آمریکا های استا که من و با غریب نزنم چونکی بداخه و یعنی من رئیس زور قریم لهر بر پرسشی امنی لامراته بلام تبینیم سرنجی خوام ل چوارچی و آخر آو پرسیاره آخر مرو من با خوام تا استا که یک لیدوانی چی که لاهور شهر زنجیم ل ک بر دوام ل توری فیس بوک شتکانی خوی بلاو دکاتو لیدواننده با عراسی یک گرتوی امید بخشی نبوه همیشه با عراسی تیگدان و درخصنانی و دامزرا و امنیکان و اینجانی و مالی کرد بود بایه براسی یعنی ابدابه ایمال خودی کسایتی او مروفه برزه و تماشاب کن که دبینین او بدوایی کلینکان وی او دوی کلینی گوره دروس بکا و کوی که برپرسیاریتی او هر کسی که تر برپرسی که تری امنی لا ملاتو هر کسی که تری روشنبیر و غیری اویش اویه که او کلینانه ایمه چون واب که این نیهالین لیدوانکانی برپرسی دزگای جتیرور ها کارن با ام ناکو کیانی استاو ام یکتر تو مدبر کردنه؟ دزگای انجمنی آسایش وکو هر دزگای که گرینجی ام ملاتا و یاسای تایبتی خواهی هیا روشگاری هیا بشو
دەزگاو و دامەزراوی جا لە هەناوی خۆیدا کۆ کاتەوە ملاحظە بکە لە هەموو ئەو بەشانە ئێمە نابینین کە ئەو زۆرە لێدوانانەی کاک لاهور شێخ زەنگی نابیستین. بۆیە ئەمە بەڕاستی تێبینی هیوادارم ئەو بەڕێزە لاستی ئەو بەرپرسیارەتیەدا بێ کە دەستگای ئەمنی بەرپرسیارەتی لە دەستگای ئەمنی من پێم وایە بە سەراحەتە ئەڵێم بە ڕاشکاوی ئەڵێم بەداخەوە ئەمە پێچەوانەی سیاسەتی جنابی مام جلالیشە. باشە، من دواتر دێم جلال هەوڵی گەورەی دا بۆ ئەوەی کە هەردوو ئیدارە دام و دەستگا دامەزراوەکانی ئەو وڵاتە یەک بە کە هەندێک جار دەبینی لەم لالەو لالێدوانێکی لەم جۆرە ناڕەحەتێکی گەورە دروست دەکات. دێمە وڵات کاکە وێست کاک پێشرە و چی دەڵێن سەبارەت بە هۆکارەکان گوێت لە قسەکانی کاکەوێزیش بوو فەرموو. بەڵێنش شەوی بینەرانی NRT باش سپاس بۆ ئێوە. من دەمەوێ هاومیوانی ئازیز لەو کاتی جنابی باسی جنابی مامجەلال کرد من لەەوە دەست پێ بکەم ئەوێ ڕۆژێ لە دوای شەڕی ناوخۆوە کە جنابی مامجەلال دەست پێشخەری نوان هەر لەو ڕۆژەی کە لە تورکیاوە هاتۆ پیرمامەوە بۆ ئەوێ هەوێنی دوو ئیدارەی یان نەهێڵی تون هەوڵ بدات ڕۆو یەک ئاراستەی و یەک هەنگاوی بە بینیمان لە ماوەی ڕابردوو بەهۆی دەست پێشخەریەکەی جنابی مامجەلالەوە کە پەرۆش بوو لەبەرەوەی هەستی بە گۆڕانکاریەکانی ئەوێ ڕۆژێ کردی بوو بۆیە دەست پێشخەر بوو بۆی هەرێمی کوردستان ڕوو کەناری ئارامتر بە بینیمان لە ئەوێ ڕۆژەوە لە ئەنجامی دەست پێشخەرەکەی جنابی مامجەلالە چۆن هەرێمی کوردستانەوە هەموو دەستکەوتەی بینە هەر لە خۆی لە ڕووی لە دەستوری عێراق و نفوذی کورد لە بەغدا و هەموو حاڵتانەی بۆی ئەوەی ئێستا کوردشانازی پێوە دەکا لە ئەنجامی هەرێمی کوردستان هاتووە ئەو دەست پێشخەری جنابی مامجەلالەوە بوو. بۆیە من لێرەوە دەوەستم دێمە سەر ئەو هەنگاوەوە جنابی مامجەلال و حیزبەکەی جنابی مامجەلال لە ئەوێ ڕۆژەوە هەمیشە هەوێن بوون بۆ ڕەشکردنەوەی دوو ئیدارەی هەمیشە هەنگاو بوون بۆ دروستکردنی یەک ئاراستەی ئەوە تەلێرکوانەشەوە دەیبینینەوەی یەکێتی نیشتیمانی کوردستانە دەیکە چەندە دەستی بۆ وەزعەکان گرتەوە لە ئەنجامی ملبلانەی بینی پارتی و گۆڕانە چەندە دەیەوێ دوو ئاراستەی دروست نەبی دوو جوگرافیایی دروست نەبیتن. بۆیە هەموو ئەو کارانە هەموو ئەو هەنگاوانەی یەکێتی حەقا مای ستایش بن هەموو حەق مای دەستخۆشی بن چونکە ئەوەی یەکێتی نیشتیمانی کوردستانە نایەوێت باس لە لێدوانەکانی بەرپرسی دەستگایی جتیرۆر بەڵێ من دێمە سەرەوەڵامیپسیارەکەمبارەت بە هۆکارەکانی ئەم لێدوانانی ئێستای نێوان ئەم دوو دەستگایە بە سەرچاو کاک لاهور کاک شێخ لاهور وەکو کادیرەشی درسۆزی یەکێتی نیشتیمانی کوردستان لە ماوەی ڕابردوو بینیمان چەندە پەرۆشی ئەمن و ئاسایشی هەرێمی کوردستان بینیمان لە ماوەی ڕابردوو نەک لە چارچێوەی باشووری کوردستانە بەڵکو بینیمان چەندە کارەکانی هەنگاوەکانی ڕۆو ئاراستەکردنی یان سەرخستنی کوردی ڕۆژ ئاواشەوە بوو. بۆیە من دەبی بێن دیقە بەکاربێنێن ئەمەی ئەم بەیاننامەی ئەمڕۆ بڵاوکراوەتەوە دەبی بچین بگەڕێنەوە پێشیانەوە دژە تیرۆری یەکێتی نیشتیمانی کوردستان باوابرێن بەداخۆ دەرێم وادەرێن چونکە ئەوە ئاراستەکان وای لێ دەکاتن لە فەتری ڕابردوو جۆرێک لە جۆرەکان بودجێ بڕایە جۆرێک لە جۆرەکان جیاوازی پێوە دەکرێت جۆرێک لە جۆرەکان یانی هەموو هەنگاوەکانی دژە تیرۆر ڕەتفەعل بووە پێش ئەو ڕەتفەعلە فەعلێک هەبووە. بۆیە کێش جیاوازی دەکات وەکو لە بەیاننامەکەی دژە تیرۆر هاتووە بەڕوونیەوە ئەو سەرچاوەی کە سەرچاوەی پارەی دابینکردنی هەم ئاژانس و هەم دژە تیرۆرەوە لەوێن دەرەوە هەست بە جیاوازی دەکەن. کاک لاهور هەلێرەشەوە نییە لە پێشتری شۆ بینیمان لە ئەمریکاوە هەستی بە جیاوازیەکان کرد. بۆیە هەموو ئەو جیاوازیانە کەوا دەکات بە جیاوازی جیاوازتر سەیری دژە تیرۆر بکەی و بە جیاوازتر سەیری ئەمە بکات ئەم ڕووداوانەی لێدا دروست دەبێتەوە کە ئێستا من و تۆ و میوانەکەەوە قسەی لەسەر دەکەین. بۆیە ئەمە هۆکارێک و کۆی هۆکارەکانی ترکە ئێستا لە هەرێمی کوردستانە دەگوزەرێنیتن بە هەمووی هۆکارن کە ئەم جیاوازیانەوە دروست بتەوە. بەداخۆ دەیڵێم دووبارەی دەکەمەوە هەموو ئەو قۆناغانە پێویستی بە تەبایی و یەک ڕێزی و یەک هەنگاویدایە. کاک لاهوریش لە سۆنگی ئەو تەبایی و یەک ڕێزی و پەرۆشیەوە کە دەیوێتن جیاوازیەکان کەم بکاتەوە کە دەیوێتنکاکاوێز گوێت لە وڵامەکانی کاک پێشرەو بوو بەوەی کە یەکێتی هەوڵی داوە ئەو یەک ڕێزیە بپارێزێت و دوو ئیدارەی نەهێڵێت بەڵام لە ڕاگەندراوەکەی پێشی تری دەستگای دژە تیرۆر ئاماژە بۆ دراوە کە ینی نەسری ئەمان دەرماڵی ئەمان بڕدراوە لە ئێستادا.
سەبارەت بە هۆکارەکان دیارە هەر ئەمە پرسیار دەخڵکردنیەکە بەداخەوە ینی بە پرسی دەستگایەکی حساسی ئەمنی کە لە وڵاتە ینی ئەرکی سەرەکی دەستگای ئەمنی و دامەزراوی ئەسکەری پاراستنی نیزامە پاراستنی سەروەت و سامانی خەڵکە پاراستنی یەکپارچەی خاکی ئەو وڵاتەیە ئەوە نییە کە تۆ بێی لە تۆڕی کۆمەڵایەتیەکانەوە بێی باسی ئەوە بکەی کە ئەمە بەشێکە لە نهێنی ئەو مؤسسانە کە بۆی کە هەر دەستگایەکی ئەمنی لە هاوشێوەی دەستگا ئەمنیەکانی ئێمە کە لە دەوروبەری ئەکیوای جوگرافی وای کە دەوڵەتی دوژمنی گەورەمان هەیە چۆن نهێنیەکانی ئەو مؤسسەیە بخاتە ڕوو لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەمە دەشێت لە ڕێگای دیسپلینە ئیداریەکانی ئەو مؤسسەیە کە هەیە لە وڵاتە مناقەشە بکرێ تێبینی خۆی بە نووسراو بە هەر جۆرێک لە جۆرەکانی ئۆرگانیزم کە ئەتوانێت بیگەێنێ من ئەوە بەلامەوە زۆر غەریب نییە چکە پێشووتر وتم من یەک لێدوانێکی بە ڕێزکاک لاهوت شێخ جەنگیم گوێ لێنە بۆ باسی یەک ڕیزی و تەبایی بکە هەمیشە لێدوانەکانی بیئومێدکردنی خەڵکە هەمیشە لێدوانەکانی دروستکردنە پردکردینە ماڵی کووردە بە ئاڕاستەی دوو ئیدارەیە ئەمانە پرسیار دەقڵقێنن بۆیە من حەزیشم نەکردووە بەڕاستی بێ بەشداری لە جۆرە نیقاش بکەم کە ئەمە زۆرتر مزایەداتی حزبی پێوە دیار بێ من بەڵێکی نیشتیمانی کوردستان ڕۆڵی یەکێتی نیشتیمانی کوردستان و لەسەرویان بەڕێ جەنابی مام جەلال ئینکار ناکەم لەوەی کە هەنگاوی گەورە و مێژوویانە بە ئاڕاستی ئەوەی کە دۆخی دوو ئیدارەیی هەرەیە مێمە لە کوردستان تێپەڕێنین لەگەڵ پارتی دیموکراتی کوردستان و بەڕێز جەنابی سەرۆک بەرزانی سەرنجی ئێوە کاک پێشۆ دێمە وڵات کاکاوێس کاک پێشۆ سەرنجی ئێوە لەسەر قسەکانی کاکاوێس کاکە برا من هەمان قسە دەکەم باو بەرنامەی دووربی لە مزایەدە بەڵکو هەوڵ دێن مناقەشەیەکی لۆجیکی بکەین لە قازانجی بینەر بیتن تاکو بەلایانی کەمەوە ڕاستییەکان وەکو خۆیان تێبگەن بەڵێ لە جیهازی ئەمنیە قسەکردن بەوەی کە برێ من بودجەکەم بڕایە ئەو ناسە قالبی نهێنی بەقەت ئۆندەی لە جیهازی ئەمنی کارکردن و هەنگاو نان و ئیشەکانی ڕۆژانەی ئەم جیهازەوە دەسە قالبی نهێنی دەستگاکانیشەوە ئەمە یەک دووشیانەوە جەنابی کاگلاهور بە بەرفراوانتر هێزەکانی دژە تیرۆر چەندە دەوری کاریگەریان هەبوو لە پاراستنی هەرێمی کوردستان ئەمە شاهد بۆ ئەم بابەتە شەهیدەکانی دژە تیرۆر نەبەرگەکانی دژە تیرۆر ئەخۆ لەو سنوورەی کە پێی دەگوترێ باشووری کوردستانە کە شکاندنی شکۆی داعشە بەشی زۆری لەسەر دەستی هێزەکانی دژە تیرۆرەوە بوو بۆیە ئەوە حەقە ستایش بکرێ ئەوە حەقە دەستخۆشی بکرێ نەک ناوی تری لێبندری ناوی لێبنی تێک دەرو ئەوانە من دەپرسم ئەگەت جەنابی کاگلاهور مەبەستی تێکدانی هەرێمی کوردستان بی بۆ هەموو پێشڕەویە دەکا بۆ هەموو هەمیشە لە پێشەوەی سەنگەرە بۆ هەموو هەمیشە هەنگاوەکانی ڕۆ و پاراستنی هەرێمی کوردستانە بۆ هەمیشە شان بەشانی پێشمەرگەکان لە پێشەوەی هەرە سەنگەرەکانی پێشەوە ئاماژە بۆدا کە دەتەوێت بە گفتوگۆیەکی لۆژیکیانە قسە بکەین لەسەر ئەم بابەتە باشە یعنی لەم سۆنگەیەوە بۆ تا ئێستا باس لە هێشتا مانەوەی ئاماژەکانی دوو ئیدارەی دەکرێت لە هەرێمی کوردستاندا ئازیزم ئەوە یەکێتی نیشتیمانی کوردستان نییە دوو ئیدارەیەکان زەق دەکاتەوە ئەوە هەنگاوەکانی پارتی دیموکراتی کوردستانە با من بۆتی باس بکەم ئەمە هەنگاوەکانی ڕێگریکردن هەنگاوەکانی ناردنەوەی پەیامنێر و کارمەندەکانی ئێوەیە بۆ دەرەوەی سنووری دێگەڵا من پرسیار دەکەم ئەو کارەیە بۆ دەیەوێ دێگەڵە بە خەڵکی بەبیری خەڵک بینتەوە خۆ دێگەڵا ببووە لۆگۆیەکی دوو ئیدارەی بۆ دێن کارمەندەکانی کەناڵی NRT دەبنەوە ئەو دیوی دێگەڵا بۆ نایبەنە شوێنێشتر بۆ بە تایبەت ناوی دێگەڵا هەڵدەبژێن چکۆ خەلفیەکی هەیە دەیەوێت دێگەڵە بە بیری خەڵک بینتەوە من دەپرسم بۆ ڕێگری لە سەرۆکی پەرلەمان دەکرێ ئەوە هەنگاوەکانی دروستکردنەوەی دوو ئیدارەین ئەمە هەنگاوەکانی زەخکردنەوەی ناو ئەو ئیدارەین خۆ ئێستاشیمانی کوردستان دێمە وڵات کاکاوێس ینی کاک پێشۆ دەڵێت ئەوەی یەکێتی نیشتیمانی کوردستان نییە کە ئاماژەکانی دوو ئیدارەی زیندوو دەکاتەوە ئێوە دەڵێن چی کاکی خۆم
یعنی واقعه که خو نه کاک پشه و نه هیچ کسی که نتوانه این کاری بکنه و من اضافه شکم تا استا به داخل ایم نگی دو اداره ایم لباشوری کردستان سه اداره مانه پکک خریق بود لشنگال بیکا به چوار اداره برای عزیزم کرکوکیش بشه که لباشوری کردستان اداره چیه لدره و اداره حریمی کردستان پکک شویسی لشنگال اداره چی تیر لجر ناوی کانتون اما دروس بکا او واقع احیه لحریمی کردستان با جاره بس لم دو اداره ای پیشوی حریمی کردستان که نباشوری کردستان تو اجازه بده وکو چون پارتیوی کیتی او واقع احیه خوکان ارکی پارتیوی کیتیش که پیک و به هاوکاری و تبایی بسر برنامه ایکی روشنی نتوایی که پیشلو اماجه بوده داد که او ارکا یکیتی او ارکی جبه جه کرد و خوی دلیت و برپرسنیه لوی که تا ایسا اماجه کانی دو اداره ماون او دلیت ایو دلین چی؟ چی برپرسا؟ دزانم دزانم او چی دلیه بلام اوی که گرنگ براسی یعنی ام مرحله تاریخیه ارکی پارتیوی کتی به درجه که هزکانی تری شکه ایما بین اسوارکانی دو ادارهی کتایی پی بینین لچوارچیوی دولتی کواتا کتایی پی نهاتو که کاویس؟ بله خو اما من نتوانم این کاری بکنم بله من وکوتم نک دو اداره بداخل و سی اداره پکک خریبو بکنم بچوار کرکوکیش جوری که لیداره سر بخو که لدره و اداره حریمی کردستانه که لکاتک دا لکاتک دا استا باس ل یعنی باس ل رفراندوم دکرید باس ل سر بخوی دکرید و تیسا زمینه لباره بو راگندنی سر بخو اکه دو اداره هبه یعنی سی اداره وقت دلیت ام سربخویی لکیو دکریت؟ بله ریفراندوم سربخویی دتوانه کتایی به همو او گرفتانه بینه دولتی سربخو ایمه یککه دولتی سربخو چوکه ایمه تا ده چوارچوی عراق بمینینه و ام دوخه دریجه دکیشه دستیوردانی ام دولت و او دولت واکه که بداخله یعنی ناوچه جوگرافیکانی حریمی کردستان هروا بمینه تو باید ازانی جگه لبای که پیویسته پارتیوی کهیتی ستراتیجی که رونی نتوییان همه باید خستنوی نیومالی کرد و ادارات و هنگاوی گورشی لر را بردو بونه داوه استایش او هنگاوانه بردو بلا ما کم دسکوت کاریز او هنگاوی که آماجت پیدا دواتر قصیل سردکه اینو کاک پیش رو یعنی رفراندوم سربخویی کتایی هنانه با دو ادارهی و پاشماوی دو اداره وقت کاکاویز دلید؟ بلا من آخری پسیاره که تو قطع بودن گنه هاد بلا من دمو یقصیق بکم هرمی کردستان دو اداره اگر استاد گوید لیم اما پرسیاره که بود دوباره بکم او کاکاویز آماجه بود دارم من لیم پرسی سبارت باوی که استا باس لسر بخویی دکریت باس ل هل یک دکریه که دکریت ریفراندو بکره لباشوری کردستان که کاویز دلی ما کتایی هنانه اگر بکریت اگر سربخویی را بگیندریت اما کتایی هنانه بدو ادارهی ایو دلین چی؟ من برلوی ولامی پسیاره کدامو نازم دنگم دگایی انه من برلوی ولامی پسیاره کدامو بلوی ولامی پسیاره کدامو هرمی کردستان باشوری کردستان دو اداره تیده بلان بشکل اداره که کوتو تا دروی ماده ساتو تروی کرکوکوانه نایو برد بلان همو باشوری کردستان هجمونی دو حزب پیویا اوی پید لحولی رو دهوک پارتی دیموکراتی کردستانا اوی لسلیمانی و حالبزه و کرکوک یشتین اجتماعی کردستانا بوی اوی رنگدان اوی دو اداره که اما یک درباره پسیاره کشتو من پیم رش کردنوا یعنی نهشتنی آثاری دو ادارهی رگل هاوشوی پلاگ نیه من اوفی بکم او دو اداره اونی بکم دو اداره نمیلی بای او هنگاوی دوی احساسی دوی جولی دوی جرخانی دوی همو او هنگاوانا زا بین سر رفراندومی شوا امیدوارم روشک لروشان دابی او رفراندوم زیبا زیب که دولتی کردی درست بیت کوا بل همو حزبک خونی لمیجینه یه چیتی نگل خون بلکو لوی روشه که یه چیتی درست بو هنگاوی بوناو شهیدی شیزوری لسر داید زیادتر سر 17000 شهیدی سنگر من هیلا
ماوی رابردووە. بەڵام من دێمۆ سەر ئەو قسەیە دوو ئیدارەی بەوە دروست ناکرێت، دوو ئیدارەی بەسەروەرکردنی یاسا دەکرێت، دوو ئیدارەی ڕەشکردنەوەی دوو ئیدارەی بەسەروەرکردنی یاسا دەکرێت، ڕەشکردنەوەی دوو ئیدارەی بە سەروەرکردنی یاسا دەکرێت، دوو ئیدارەی پێویستی بە هەنگاوی نیشتیمانیانیە لە زیاتی هەنگاوی حزبیانە. پێویست دەکا ئێمە لە هەرکاوێز دڵی هەنگاونان هەبووە بنوێتە دەچمەوە لای ئەو دڵی هەنگاونان هەبووە. پرسیارەکەش ئەوەیە 25 ساڵە ئەم هەنگاونانانە بۆ ئەنجامیان نەبووە کاک پێشرەو. بێگومان هەنگاونا هەبوو. من لە سەرەتای قسەکانەوە ئیشارم بەوەدە زۆر ڕاست هەنگاونا هەبوو هەر لەوێ ڕۆژێوێ کە جەنە لە دەستپێکی قسەکان ئیشارم بە بەڵام جەنابەت ئێستا دەڵێ پێویستی بە هەنگاونانە، ئێوە هەموو هەنگاوی کە نرا. بەڵێ گەشت بە کوێ؟ بەڵێ هەنگاونا هەبووە. بەڵێ هەنگاونا هەبوو. بەڵام واقع پێمان دەری هەنگاونانەکان کافی نیە. واقع پێمان دەری هەنگاونان پێویستی بە هەنگاوی زیاترە. واقع پێمان دەری هەنگاونان پێویستی بە جوولەی زیاترە. باس لە هەنگاوی نیشتیمانی دەکەی. هەنگاوەکان تا ئێستا حزبی بوون، واقعەکە دروستکەری حزب بوون. بەڵێ هەنگاوەکان حزبی بوون. بەڵێ کاکاوێز هەنگاوەکان حزبین بنمون. بەڵێ دێمەوە لات کاکوێشتۆ. کاکاوێز ئاماژەت بە هەنگاوناندا، یعنی کاک پێشرەو باس لە هەنگاوی نیشتیمانی دەکات. لە ئێستادا زۆرێک لەو پرسانی کە هەن لە باشووری کوردستان قسەیان لەبارەوە دەکرێت هێزی نیشتیمانی سەروەری یاسا و کۆمەڵێک کێشەی ترکە هەیە لە نێوان لایەنە سیاسەکان کە چارەسەر نەکراوە. چه هەنگاوێک نراوە لە ماوەی 25 ساڵدا؟ ئەگەر هەنگاو نرابێت بۆ ئەنجامی نەبووە. بەڵێ وەکو چۆن ئێمە گەربین لێکۆڵینەوە لە ڕابردی خۆمان لە 25 ساڵی ڕابردی خۆمان بکەین دەبینین وەکو چۆن دەستکەوتی گەورە هەیە، دۆخی نەخوازراویش هەیە کە بەشێکە لە تەجروبۆی حکومڕانی ئێمە بە سەرکەوتن و بەکەم و کورتەکانیەوە. ئەوەی کە لە ڕابردوو لە ئەزموونی حکومداریمان بووە لە هەرێمی کوردستان، ڕاستە ئێمە هەر ئەوە ئێمەی گەیاندووە بەم ڕۆژە کە ئێستاکە وەکو هێزێکی گەورەی ناوچەی چاوەنی کاکاوێز هاوڕای لەگەڵ قسەکانی کاک پێشرەو کە هەنگاوەکان هەنگاوی حزبی بوون نەک هەنگاوی نیشتیمانی. نەخێر من پێم وانییە دوو حزبی سیاسی گەورە لە هەرێمی کوردستان ڕاستە شەڕی یەکتریان کردووە، شەڕی نەخوازراوی براکوژیەوە. بەڵام بەڕێزان کاک مەسعود و مام جەلال ڕوانگایەکی نیشتیمانی نەتەوەییان بۆ دۆخەکە هەبوو، بۆیە گەیشتن بەوەی کە ئاتفاقێکی ستراتیجی بکەن. ستراتیجی بە مانە فراوانەکەی کە هەموو بەرژەوەندێک گەورەکانی ئەم نەتەوە لە خۆ بگرێت بە تایبەت. باشە، گەر وایە واقعەکە بۆ ئێستا وایە کاکاوێز؟ یعنی دوو دەستگای ئەمنی یەکتر تۆمەتبار دەکەن بۆ وایە ئەگەر هەنگاونانی نیشتیمانی هەبێت؟ ئەمە ناکرێت. من پێم وانییە دوو دەستگای ئەمنی هەبێ. پێم وانییە بۆ مانایە دوو دەستگای ئەمنی بێ ئەمریکا بۆ جۆرەیە. ئەوەی کە هەیە لە بەپێی یاسا ڕاستە ئەو واقعە کە هێشتان ینی هەیە بەداخەوە بەرپرسێکی ئەم دەستگای یا لە شوێنێکی تر کە دێ بە جۆرێک لە جۆرەکان لێدوانی لەم چەشنەدا. بەڵام ئێمە بەپێی یاسا لەم وڵاتە یەک ئەنجومەنی ئاسایشمان هەیە بە پێی یاسا ئەوەی کە هەیە ئێستاکە ڕاوێشکاری ئەو ئەنجومەنە هەیە و ئۆرگانەکانی تر و دامزراوەکانی تری ئەو ئەنجومەنە لە شارەکان و لە هەولێریشی خۆیان دەکەن. باشە، ئەگەر یەک دەستگا بێت بڕیارەکانی ئەم دەستگایە لە هەموو پارێزگاکانی هەرێمی کوردستان جێبەجێ دەکرێت بەبێت جیاوازی گرفت لە نێو توا ئیجازە بدە گرفت لە نێو خودی دامەزراوە ئەمنیەکە نییە. بای ئەوەی کە گرفت لەو ڕوانگایە هەیە کە پێی وایە دەبێت دژەتیرۆری یەکێتی بێ، ئاسایشی پارتی بێ، فلانین ئەمە بێ. ئەمە گرفتی جەوهەری ئەو مەسلەیە کە ئەوەندەی کە من زانیاریم هەبێ لە ڕاوێشکاری ئەنجومەنی ئاسایش و هەمیشەش ئەو تێڕوانینە هەبووە کە ئەمە مؤسسەی ئەم وڵاتەیە، ئەمە دامزراوەی گرینجی ئەم وڵاتەیە. کاکاوێز تێنەگەیشتم لە قسەکان بەوەی کە پێت دەڵێ بەپێی یاسای یەک دەستگا هەیە، بەڵام لە ناو دەستگاکەدا هێزی ئەم حزب و حزبە هەیە. بۆیە ئەوە بۆ تۆکار خراپە ئێستا کە ئەو هەواڵەی من من دەمەوێت لێت تێبگەم، بۆیە پرسیار دەکەم. ناڵێم یەکێتی نیشتیمانی کوردستان من تەناوی ویستم لێت تێبگەم زیاتر بەوەی کە ڕوونی کەیتەوە. دەڵێ یەک دەستگا هەیە، بەڵام دواتر باس لە پێکهاتی ناو دەستگاکە دەکەی. بۆ تە کێشە پێکهاتەکەی؟
کاک من بو جورا بو یک اما لای خلق لای بینری شو مفهوم کرون به برای برای زمان وتم او روانگه جی مدرسیه که او حوالی من استعکا باسی کرد که دجتیروری یکیتی نیشتیمانی امی کرد و اوی کرد ام تی روانین جی مدرسیه دجتیرور وکو مؤسسه که معتبری ام ملاته ابه هین ام ملاته به ابه لچوارچیوی دا مزراوکانی ام ملاته به آسایش ابه این ام ملاته به نا به ام تی روانین حزبی زابه بسر خەڵکی ناو دامەزراوە ئەبنەکان و دەرەوەی دامەزراوە باشە کاکاوێز باگوێمانە وەڵامی کاک پێشرەو بێت کاک پێشرەو پرسیارەکە ئەوەیە ئەنی کاکاوێز دەڵێ یەک دەستگایە بڕیارەکانی ئەم دەستگایە ئەگەر یەک دەستگا بێت لە هەموو پارێزگاکانی هەرێمی کوردستان جێبەجێ دەکرێن بە بێ جیاوازی وەڵامی شت بۆ قسەکانی کاکاوێز کاکە من حەزەکەم یەک دەستگا هەبی بەڵام حەز واقع جیاواز لەگەڵ واقع بە نمونە ئەو بابەتێ من و ئەو میوانی ئازیزە هاتین قسەی لەسەر دەکەین لەبەرەوەی هەردووکمان هەست بە جیاوازیەک دەکەین لە واقعەشە جیاوازیەک هەیە لەبەر هەندێ هاتووی میوانداری ئێمەتان کردو و قسەی تێدا دەکەین من دەمەوێت باس لەوە بکەم کاتێک بە من دەرێ دەرێ هەنگاوەکان ڕۆو نیشتیمانی کرا هەنگاوەکان ڕۆو نیشتیمانی ناحزبین من دەپرسم ڕێگریکردن لە سەرۆکی پەرلەمان هەنگاوی نیشتیمانین ڕێگریکردن لە پارێزگاری کە سلێمانی ڕۆ کۆبانی بڕوا هەنگاوی نیشتیمانین لە کاکاوێز دەپرسی کاکەشە لە بینەر دەپرسم لە کاکاوێز دەپرسم لە هەموو لایەک دەزانم مەرچەندە وەڵامەکە ڕوونە من حەز بە وەڵامەکەی دەکەم لە بەرهەندێش حەز بەوە دەکەم دەرێم کاکە هەنگاوەکانی پێشتر ئۆندە بە حیزبی بووە ئۆندە بە نیشتیمانی نەکرایە هەموو ئەو حاڵەتانە وامان لێ دەکەم من دەپرسم هەنگاوی بڕینی بودجەی یا کەمکردنەوەی بودجەی دژە تیرۆر لەسەر ئەو هەموو ئەرکەیە هەنگاوی نیشتیمانین من دەپرسم هەموو ئەو هەنگاوانە ڕۆ خزمەتکردنی دۆخەکەیە لە کاتێک میوانی ئازیزیشە قسە لەسەرەوە دەکات دەرێ هەمووشمان لەسەرەوە کۆچین کە دەستکەوتەکان بە یەکگرتوو یەک تەباوی و یەک هەنگاوی دێتە دی باشە بۆ بە قسە قسە لەمان لەسەرەوە یەکگرتوو بین بەڵام بەکردار نەبین کاکە کێشەی ئەو وڵاتە ئۆندەی کردارەکان جیاوازن لەگەر وتەکان ئەوە هەیە کێشەی ئەو وڵاتی تێدا دروست کردی کاکاوێز لە قسەکانی ئیشارە بۆ دەدایی ڕۆو یەک هەنگاو بین ڕۆو یەکگرتوو بین ڕۆو بە نیشتیمانی بین بەڵام بپرسین کە هەنگاوەکانی ئەم کردارە کە کردارەکانی ئەم ئاراستەیە بۆیە من دەمی بێم وەکو دەستپێک شا قسەم کرد بینەری ئێمە من ناوی دژە تیرۆری یەکێتی نیشتیمانی کوردستان بهێنم یان نەهێنم ئەوە شەقامی کوردیە باش دەزانی ئێستا دوو جیاسەیە بەداخۆ دەێنم باسی لەوە دەکەم وە لە خاڵی لاوازە باسی لەوە دەکەم لەبەرەوەی لە دوای نەخۆشکەوتنی جەنابی مامجەلالە سەرۆکی هەرێم نەیتوانی ئەو دوو ڕەنگانە وەکو خۆی لێبکاتەوە بەداخۆ دەیرێم دەبا ئێستا ئێمە هەموومان هەست بۆ دەکەین ناوچەکە لە ژانی لەدایکبوونی کۆمەڵە گۆڕانکاری گەورەیە دەبا ئێمە خۆمانی بۆ ئامادە بکەین دەبی ئێمە خۆمان یەک هەنگاو یەک ئاراستە بکەین چۆن دەکرێت لە ئێستاوە باس بینەوە سەر ئەوی بودجێ ئەم ببڕین باس دەوە بکرێن ئەم دەخێنە سەر یاسا ئەخە بە کامە یاسا توو دەدێ یاسا درێ من جارێشتر وا بکاتەوە بۆیە من قسەکانم دێمە سەر ێکوانە دەبی کورد دەبی قیادەی سەرکردایەتی کورد هەولێر سلێمانی و ململانەیەکان بەلاوە بنێ بەقەت ئۆندەی بێت تەمەشای مەعادلاتی دەولی بکە بەقەت ئۆندەی بێ هاوچێشەی دەولی بکە هەردوێنێ بوون لە قەرار بوو ژنێڤ ببەسترێت کۆنگرێ ژنێڤ ببەسترێت دوو دەوڵەتی ئیقلیمی گەورەی منتیقەکە ڤیتۆ لەسەر کورد دەکەن ئێخۆ ئەوە تەفسیری زۆر هەڵدەگری تەرجەمەی زۆر هەڵدەگری ڕووە و هەنگاوی زۆرمان دەباتن کورد بەو بەرامە قۆناغانە ئامادە دەکەین گەورەترین هێزی دنیا بە پێشکەوترین هێز بە پێشکەوترین تەکنۆلۆژیە سەربازی لەو منتیقەیە ڕۆژانە هەر ئەمڕۆ مەسئولی یەکەمی یو ئێنە هاتی ئێرکوانەوە خوا عیبە نیە لە پێنا ئەو هەموو گەورەی ئێستا مە بێن بەسەوە بکەین برێن ئەمە وا دەکە ئەمە وا دەکا دەبا ئێستا ئۆندێک پاس دروستبوونی دەوڵەت بوون دەکەین بە هەنگاوی دەوڵەت بوون دروست کەین بەقەت ئۆندەی باسی کاکاوێز کاکاوێز یعنی لەبارەی یاساوە ئاماژەت بە یاسادا کاک پێشرەو دەڵێت کام یاسا لەبارەی پرسی هەنگاونانەوە چەند پرسیارێکی لێ کردی فەرموو کاکاوێز وەڵا قوربان کاکە هەنگاو هەر خۆی وەڵامی خۆی دایەوە ئەگەر بڕیارپێشرەو ئەنجومەنی هەنگاو نیم کاکە ئەگەر بڕیار بێ ببوورە کاک پێشرەو ئەگەر بڕیار بێ ئەنجومەنی ئاساییش بەشە میزانی دژە تیرۆری کەمکرد بێتەوە کەوابێ یەک مؤسسەیە خۆم ئەمە کە ئێستا باس دەکرێ و دۆخەکە بۆ کەمی کردەوە ئاسیەوەی
لا جا جا او مؤسسه خو او پیوندی بمنونی خو من ناتوانم ملامی او بدم او دزگاه عادت وانی جا مؤسسه ببری جناب دتوارن بچن لی بپرس کاکا او مؤسسه کا دامزراوی چی او ملامی من اگر قوسه چی بتوکم بده من اگر قوسه زور بتوکم ده كاك لا ورده تواني وكو وكو بربرسي او مؤسسه يا زواي كرد خو فتري رابرد واي كرد كاك ازاني براي برز اسا هر او هر او ولا مك او مؤسسه يا يك مؤسسه يا ك مادام برسكله سراوي كم كرنا وزياد كرنا كوايا او ولا ما بويك ما براسي گر پیش من خوش بیان به جوری هرچی نوانی بلی ام دجاتی رو هی منو فلان هی منه است دامزراوی که نشتیمانی لم ملاته های منوی انجمنی آسایش که هیوادارین ام دامزراو گرنگانی ام ملاته که ارکیان بشه لرکی گوره هر پرستنی نظامه که دبه براسی لعقلی گوره لعاستی گوره ام تماشای او دامزراوانه بکین نبه بین لا تور رکو ملایت یکان گلی و گازندی خومن وکو بکو بر پرسیک لنا او دزگای بخین رو اما براستی من بلام و غریب نیه چونکه یکمین ندوان و یکمین اینی کاک لاهور نیه کاک لاهور بردوام کاک کاویس پسیاره کدی بکم بله بله چند دبی اوی پیدا گوتری آژانسی پاراستینی هرم که لدو او پیدا کتی آژانسی پاراستنی هرم که لدو دزگای زور گرینگ پیک دی ل دژتیروری او لاو آژانسی املا و چند دبی کوبنوی کردوا کوبنوی دو مؤسسه من نظر من اندامی او دا من دبی خو نیم که ورده کاری بزنم من باشه کاک پیسرو من اگر پرسیار کردی بکم جنابت یعنی کاکاویز اماجی بودا که انجمنی آسایشی رمی کردستان یعنی دزگای کی اجتماعیه جناب دوکو دزگاهی که نیشتیمانی سری دکی؟ کاک بشرو؟ بله با دزگاهی که نیشتیمانی سری دکم بلان پیویسی به اصلاحا، پیویسی به هنگاوی یک تبایی بونه، هنگاوی به مؤسسه بونه ام چاک سازیه، ام اصلاحا چیه؟ ام اصلاحا و حالتان روده ده وکو یسر روده ده او باشری هنگاوی سر سره باشه، اما سپاس تان دکین، سپاس با کاویز ملا پرویز، کادری پیشکوتوی پارتی دیموکراتی کردستان لکرکوکا و لگل منده بوی سپاس با پیشرو ویسی کادری پیشکوتو یکیتی نیشتیمانی کردستان لحولی رو لگل منده بوی بیرخسنوی نوشان کانی پانوراما برزن برزنی رای گیان تا استا هیچ لینه کاوکاری دارایی هرمی نکردو او داواش لنتو اگرتوکان دکات با تیپراندنی قیرانی دارایی هاوکاری هم کن با پی زانیارکان هندیک لینو کسایتی کرد بنهینی لگل عبادی کوبو نتو و ناوی کاندید یان با پوست وزارکان پیشکش کردو ماموستایانی گوران یک گرتو کومل داوا دکن کتایی به بایکوت بین ریتو سبینی پروسی خوندن دست بیبکاتو و ماموستایانی نارازیش دلین بردوام دبن لبایکوت کجمیر 12 دیم اولاتن لخوشی دبن تا اوکاتن